دەریا لە تابلۆی چاوەکانتدا. چاوەڕوانی هاتنێکم هەرچەند هێمنتر بیت من هێدیتر بۆت دەڕوانم. لەسەر تەلی بێدەنگیم چاوەڕوانیم خۆی دەژەنێت. نامەیەک، دەنگێک، سۆز و سۆراخێکت هەر نەبوو. وا تەمەنێک بوو بە زەمەنێک و زەمەنێکیش پڕ پڕ بوو لە چاوەڕوانی. چاوەڕوانیش پیر بوو بە دیار هاتن و نەهاتنەوە. کام قەدەر وای لێ بەسەر هێناین؟ هەڵەی کێ بوو؟ تاوانی زەمەن یان نەپشکوتنی هاتن؟ نەرمە بایەک دەملەرزێنێت، کۆترێک بەسەر سەرما دەفڕێت و ڕۆژیش بە شەرمەوە ڕەت دەبێت. کات ئۆقرەی لێ هەڵگیرا و تۆ کەی و چۆن دێیت؟ پردێک نەما بۆ بەیەکگەیشتن و دارێک نەما بۆ نەخشەسازی و چەترێک هەڵنەکرا بۆ بەزەی هاتنەوە بە خۆردا. لە ویستگەیەکی شەمەندەنەفەردا کلارنێتێک کورسییەکانی موسافیری هاژوشت و شەمەندەنەفەرەکە چەقی. گوڵە بەڕۆژەیەک بە دەوری خۆیدا خولایەوە. لە ئاوابووندا دەستی کرد بە گریان. وەک مەستێک کاتژمێر سفر بورایەوە. کەمانچەژەنێک لە بەردەم دەروازەی بانکێکدا خۆی دەژەنی. سەرمایەدارەکان بەدوای بۆیاخچیەکدا دەگەڕان ڕەنگی قۆندەرەکانیان ڕەشتر بکەنەوە. ژیان چۆن فێری دڵڕەقی کردین. وشەیەک نەما لە جێی بورین. بەزەی هاتنەوەمان کرد بە ڕێز. ڕێزیشمان لە هیچ نەکرد. واین. ئێمە واین. بە هەڵە لە یەکتری ڕەت دەبین و بە هەڵە خۆمان لای یەکتری خۆشەویست دەکەین و بە هەڵە لە یەکتری نزیک دەبینەوە و زۆر بە ڕاستی لە یەکتری تێدەگەین و یەکتری بەجێ دەهێڵین. لێرەدا بیرم بۆ هەموو شتێک دەڕوات و هەموو زەمەنم دێتەوە زەین و بەدوای ڕابردوومتا دەگەڕێمەوە بۆ سەرەتا. هەموو شتێکم لێ دەبێت بە تۆ و تۆشم لێ دەبێت بە هەموو شتێک. خۆم لێ تێک دەچێت و بزر دەبم لە خۆم. خۆم نابم بە هیچ و هیچیش نابێ بە خۆم. کاتژمێرێک بە دەم سیحری باوە دەفڕێت. من بە خەیاڵەوە جۆگەلێک دەمخاتە ڕێ. مەلەکان دەبنە دەستەپۆلێک. لە ژێر هەوردا دەستبازی دەکەن. کە باران دێت مەلەکان ئاش بەتاڵ دەکەن. من دەکەومە ڕێ. من دەکەومە ڕێ، گوڵێک هەناسەی سوار دەبێت، بولبولێک هەستی دەجوڵێت، پەپوولەیەک دایکی لێ بزر دەبێت، باخچەیەک ڕەش هەڵدەگەڕێت، باران هێدی هێدی دێت، جۆگەلەکە من تیژتر لێ دەخوڕێ. دەگەمە باخچەی هەناران و گەڵاکان خۆیان وشک دەکەنەوە. پیرێک دەستنوێژ لە پێنووسەکەی دەشوات. شارێکی کردووە بە لاپەڕەی تەڕ و قەسیدەی هەواڵپرسی. کچێک تابلۆیەکی تەڕی نمایش دەکات. منداڵێکی نوورانی قەڵس دەکات. تووڕەیە لە ئێستای. تووڕەیە لە ئایندەی. ئەو کچە ڕەحم بە بیرەوەرییەکانی ناکات. تف لە چارەی منی پیر و بارانی هەتیو دەکات. ئەو کچە هیچی لە من کەمتر نەبوو. ئێستا ئەو خۆیەتی و منیش هەر ئەو. ئێستا من خۆمم و ئەویش هەر من. ئێستا ئەو کچە پێیەکی لە ناو شەقامەکانی بەهەشتە و پێیەکەی دیکەی لە ناو دڵمدا پیاسە دەکات. مۆزەخانەیەک لە ڕابردوو پڕ لە وێنەی ئەرشیف و زیندوو، شارێک خاڵی لە دەنگی من و شارێک خاڵی لە ڕەنگی تۆ، مێزێک بە بێدەنگی گوێی هەڵدێرا، ڕیتمی دوو ئاواز لەسەر وەزنی خێرا، چوار هەنگاو نزیک کەوتنەوە، پێکێک شەراب نۆشکرا، تارمایی شەو هات خێرا، ژیان چەندە خێرا هاتوچۆ دەکات. هیواکانی تۆ خێراتر دەخوازن. داخوازیەکانت وەک نیشانەی قەدەر یان بە مردن یان بە شێت بوون لێمەوە ڕەت دەبن. تۆ حاڵی نابیت. تۆ حاڵی نابیت بە زمانی گوڵ کۆترێک بدوێ لەگەڵتا. تۆ وا فێر بوویت بەرز بفڕی زیاتر لە ئومێدتا. بایەک وەرزی هاتنی هێنا، مەلێک وەرزی سەفەر. کێ تۆی بە من ناساند و چی تۆی لە من ستاند؟ ماڵت ئاوا بێت. هاتنت هیچ مانایەکی نەبەخشی. نیگای چاوەکانت وەک زەریای ناو تابلۆیەک بێبن لە بێبڕوایی، شین لە تاوانە، سامناک لە ئایندە، خەمناک لە ڕوانینە. مانگ لە نیگاکردندا، زرینگ لە بردندا، جوان لە ڕەونەقدا و ناشرین، ناشرین، ناشرینترین لە حەقیقەتدا. زەریایەکی لە تاوان و تاوانێکی لە دەریا. لە کەناری دڵڕەقیتدا هەڵتروشکاوم. بە دەم گیتارژەنینەوە ئاوازی بەڵێن دەژەنم. چاوەڕوانی شەپۆلێکی تری دڵڕەقانەتم. بە مەرجێک بمرم بارانێک بمشواتەوە لە تۆ و لە دەریا من لە مردن بێمنەتم چاوەڕوانی شەپۆلێکی تری دڵڕەقانەتم بە مەرجێک بمرم بارانێک بمشواتەوە لە تۆ و لە دەریا من.